ساڵانە و لە ئێکی نیسانێ وڵاتی خۆ ئامادە دکەن داکو دەرەوەکێ بکەن لە هەوارن خۆی یانژی ماڵباتا خۆ وەکو خۆشیەکێ ئەوژی دەبێژنێ جەژنا دەرەوە ئانکو دەرەوە نیسانێ لێگەلک جارن ئەو دەرەوە دەبێتە نەخۆشی بۆیە بەرامبەر و هەروەسە ئەوێن دەرەوە دەکەن دەبێژن دەرەوەکە سپیە. يعني مع الأسف بداخەوە ئەوە ئەیک ڕۆژەکەم ڕۆژە هەیوا بەهارێکی نەڕۆژادرەوە یعنی جوانترین هەیڤ ساڵێدا ئەف هەیڤەیە و ئەف ڕۆژە ئەولیکی نەڕۆژادراوە یادیشک ماکی ڕۆژ مایە درەوت تێدا هاتنەکردن 366 ڕۆژن هەموو درەوت تێدا تێنەکردن بجا ئەف ڕۆژە کە تایبەتکی نەهادراوە بەداخەوە خودی دەرەو هەر دەرەوە بارنەکەم دەرەوە ڕەش و سپی هەبێتە بەس بەرکی دەرەوش دەرەوە فەرقەکە و دەرەوە کە هەی نەتیجەکە سەری ئەنجامێتت گەلک خراپن دەرەوە کە هەی ئەنجامێت بچێکی کێمترن ئەوەیە بەسپا دەرەوە هەر دەرەوە لێوەکو وڵاتی شێخان دەبێژن دەرەوە هەر دەرەوە چیە سپی بێت چیە ڕەش بێت و دو ساڵێدا بسەدان دەرەوت هێنەکردن نەبەسێ دەوێ ڕۆژێدا و پێتەوی ئەوێن دو ساڵێدا بدەهان دەرەوە دکەن دەوێ ڕۆژێدا ئان کولەیەکی نیسانێ بۆوان بێتە بهێنڤەدان ژی گۆتنا دەرەوە. مەسەلا ساڵی ڕۆژێک دەرەو هەبێت ئەو دیەوە دیارەش بەرێدا دەرەو نەبووینە ڕۆژەکە دەست نیشانکەین و خەلک خۆ پێوە مژول بکات دەرەوەکی بکات و مشتەمەعی خۆ هشیار بکات بەس دەرەو وەکیت بژین دەرەو هەر دەرەوە ڕەش بت سپی بت دەرەو دەرەوە بەس دەرەوە هەی ئیش دەرەوی فەرق دەرەوەکە هەی خۆدان خۆ پێ خلاص دکات دەرەوەشکوە هەی هەندێک خەلک خۆدانی پێتام بکەن بەتر تکەونەت مووقفێکی محرجتردا ڕۆژە دەرەوە ناوی ڕۆژەکە محەدەدا دەرەوە هەوێ بالأخص ئەم عێراقی مع احتراماتی شەریفرە ڕۆژێن ما هەموو دەرکەدە دەرەوە وعودن و اتفاقیاتن و گەلێک شەغلات چێبان شمەڕە بێ غێری مەڕە بێ هەموو وعود و تشت و ئەو دەرەوە ڕۆژەکە دەرەوە محەدەدینە چەند ڕۆژ هەموو ژێ ڕۆژێ بتر دەرەوتێ هێنن ئەو وەرگینێ کردبەندیسان ئەسڵەن نینە. دەیەتەزانین و گەلک ڤەکۆلەر تاکیدە لەسەر وێ چەندێ دکەن و ئێکی نیسانێ بشێوەکی بەرفرە دناوە زۆربەیە وڵاتین جیهانێدا پەیدا بووی لە چەرخێ نۆزێ بوو. نێزیکی سێ ساڵانە هەرێما کوردستانی کەفتێ دناوە دەهان قێراناندا دایبەژی قێرانە دارایی ئەبە ژی بۆ چارەسەرکردنا ڤان قێرانان حکوومەتە هەرێما کوردستانی بریاردا و ئیرۆ ئێکی نیسانێ سێ موچان سەرێک بە دابشکت لەسەر فەرمانبەران ئەدیا وەکوەدارێکی ژی ئێکەش وان دەرەوێن نیسانێ ئەکرم دەرەوەش کەناڵە بادینان سات قازا شێخان.